پروژه کتێب پروژه کی سالانه لای کردستان با پێشبڕكێی گەنجان و نووسەران لەلایەن دەزگای روانگە ئەنجام دەدرێت. ئەمساڵ ئەم پروژه بە هەڵبژاردنی چوار کتێب و چاپکردنیان کۆتایی پێ هات. ئەم گەنجەکە کتێبەکەی باسی گرفتەکانی گەنج لە کۆمەڵگای کوردی دەکا لە پێشبڕكێیەکە براو بوو کتێبەکەی چاپ و بڵاو کراوەتەوە. ئەو ئەم جۆرە پێشبڕكێیانە بۆ گەنجان بە سوودمەند ناو دەبێت. یەک لە نووسەران ئەڵێ کە کتێبێک چاپەکەم وەک ئەوەی نەوەیەکم لەدایک بووبێت. حاڵیان کە مرۆڤ هەگاتە ئەو قۆناغی کتێبی چاپ بکرێت، هەست بۆ خۆشی و هەستەیەکاکە وەک نەوەی خۆی تەماشای بکا و لێ بوانێ. و مەمنونی دەزگای ڕوانگەین کە بۆ خاڵی وەرچەرخان لە گەنجێکی وەکو منال کە خوێنەری بگۆڕم بۆ نووسەر بوون، ئەوەی کە خوێندوومەتەوە بتوانم بینووسم و خزمەتێکی بچووکی گەنجانی ئەم شار و ئەم وڵاتە بکات کە کەمترین باس و خواستیان لەبارەوە کراوە. پرۆژەی کتێبی ڕوانگە لە مانگی یەکەم ساڵ لەلایەن دەزگای ڕوانگە بۆ بەشداری گەنجانی نووسەر ڕاگەیەنرا. نەریمان بە نووسینی کورتە ڕۆمانێک کە تێکەڵی هیزری کۆمەڵایەتی و کولتوری دەروونیە بەشداری لەم پرۆژە دەکات و دەبێت یەکێک لە چوار نووسەرە براوەکە و بەم زۆرە پێشنیاری خۆی هەیە. پێشنیارم لە بۆ دەزگای ڕوانگە ئەوەیە کە گرنگی زیاتر بە بواری گەنجان و نووسین و ئەدەبیات بدەن. زۆر بواری دی هەیە، گرنگی بەشی پێویست پێدرایە، بەڵام بواری ڕۆشنبیری و بواری نووسین و کتێب وەکو پێویست ئەوەی من هەستی پێ دەکەم گرنگی پێ نەدرایە. لەبەرەوە ئەوە بە هەنگاوێکی پیرۆز دەزانم، هەروەک ئاماژەشم پێکرد پێشتر لە مەراسیمەکە کە پێویستە ئەو هەنگاوە بکرێتە پرۆژەیەک یاخود وەکو خەڵاتێکی ساڵانەی لە بۆ دابدری پێشبڕكێیەکی ساڵانە و ساڵانە براوەکانی هەر ژانرێکی یان هەر بوارێکی نووسین و ئەدەبیات خەڵات بکرێن و بناسێنرێن و کتابەکانیان چاپ بکرێ و بڵاو بکرێتەوە. یەکێ لە بڕگەکانی پرۆژەی کتێب هەڵسەنگاندن دەستنیشانکردنی باشترینەکانە بوو، ئەم مەبەستە لێژنێکی سێ کەسی ئەم ئەرکان لە ئاستۆ بووە. ئەم نووسەرێکێک بووە لە لێژنەکە و لەو بڕوادایە دەبێت زیاتر گرنگی بە بواری نووسین و ڕێزمان بدرێ. جگە لەوەی کە ئەبوایە 15 بۆ 20000 وشە بووایە و تەوەرەگەشی دیاری کراو بوو دەربارەی گەنجان، مەرجی ترمان ناوەڕۆکی بابەتەکە بوو بە قوتی ڕێنووس و شێوەی خاڵبەندی و ڕێزمانی مەسەلەیەکی گرنگ بوو. هەتا ئەگەر لە چاوانی تر باشتر کە وەرگیران پیاچوونەوەیەکی باش کراوە، هەڵەچن کراوە، یەکێتر لە خاڵە گرنگەکان مەسئلەی سەرچاوە بوو. ئایا سەرچاوە هەیە ئەم نووسینە؟ تەمان ئەگەر نۆڤلێت و شت بێ سەرچاوە لە ناو کتێبەکا دەرەکەوێ. لە پرۆژەی کتێبی ئەمساڵی دەزگای ڕوانگە چلوسێ کتێب بە بەشداری 28 کوڕ و 15 کەس پێشکەشکرا و دوای چەندین مانگ هەڵسەنگاندن لەلایەن لێژنەیەکی شارەزا لە بواری نووسین و لێکۆڵینەوە. چوار کتێب بە باشترینەکانی ئەمساڵ هەڵبژێردران و لە مەراسمێکدا و بە تیراژی 2000 دانە لە هەر کتێبێک چاپ و بڵاوکرایەوە. هێرۆ مەولودی، کوردستان 24، هەولێر.